ئێرە شارۆچکەی کفریە، چەند سەدەیەک لەمەوبەر لەگەڵ پێشکەوتنی مرۆڤایەتی لە بواری ئەندازەیی بیناسازیدا، خەڵکی خۆجێی ئەم ناوچەیە سوودیان لە بەردی سروشتی شاخەکانی دەوروبەری کفری بینی بۆ بنیاددانی خان و باڵەخانەکانی نیشتەجێبوون. بەڵام لەم ساڵانەی دواییدا لەگەڵ پێشکەوتنی زیاتری کەرەستەکانی بیناسازی، بەرد و گەچی شاخەکانی کفری پشتگوێخران. بەڵام جارێکی دیکە ئەم کارگەیە دەستی کردووەتەوە بە بەرهەمێنانی گەچ و هەلی کاریشی ڕەخساندووە. ئەم مەعمەلە تاکە مەعمەلە لە منتیقەی گرمیانە، ڕۆژانە دە بۆ پانزە ئەم کرێکار ئیشی تیاکە، هەفتانە 300 مەتر گەچ بەرهەمدێنێ. نەوتی ڕەشمان نادەنێ، داوا لە ئیدارەی گرمیانەکەی نەوت هاوکاریمان بکەن. ئەم نەوتە ئێمە لە بازای ڕەش بەگرانی کردین، داوا لە ئیدارەی گرمیانەکەین بە دوای دەنگمانەوە بێن هاوکاریمان بکەن. لەو شاخە حەفارەکە ئیشەکە دەقاقە، بەردەکەی وردەکە بە شۆفڵ تێنی بۆ ئێرە. لێرە مەختەرەکەین، ئەو مەختەرە دیتە لێرەیە، ئەو مەختەرە 13-14 بەردایەنین درێژیەکەی تر بەردەکەی نەبانێ هەتا پڕەبێ، پڕ بوو وردەبەر تێنین بۆ بانێ. دوای لە ئاخرەکەیە قەباغەکەی نەبانێ حەت خۆی ئەجە بۆ ستوانەکەی، بۆ ستوانەکەی 48 سەعات 50 سەعات دەبێ بستوێ بە نەوت ڕەشەستوێ. ئەمە نمونەی یەکێک لەو گەڕەکانەیە کە بەرد و گەچی چیاکانی کفری تێدا بەکار هاتووە و تەمەنی بۆ 300 لەمەوبەر دەگەڕێتەوە. گەچ و قایە کە سەری هەڵداوە گرنگێکی تایبەتمەندی خۆی دوو هەبووە لە 34 شێوازێکی لە شێوازەکان. ئەگە تایبەتی بکەین ببینا لەو سەردەما تەنها تاکە سەرچاوە بووە، تاکە سەرچاوە بووە کە بینەی پێدۆست بکرێت لە سنووری کفریەوە. بەم خەتا گاتە دوو فۆرمات و تا گاتە خواری کفری تا سنووری دیالە سەر جەمکایی تاکراوە کە بیناکێک پێ دروست دەکریا تایبەتمەندێکی خۆی هەبووە. تا ئەم ساتەیشا ئەو سەرچاوانە کە جگل لەوەی کە با بڵێن ژیانی ئابووری خەڵک لەسەری بووە، لەسەری بووە دەیان خێزان لەسەری بووە، دەیان کەسکایی تاکردووە. ڕەغمەن ئەوەیشە لە بواری بینایشا تایبەتمەندێکی هەبووە، ئەم بینا لە زستانە ئەحتفاسی بە گەرمی خۆیەوە کرد، لە هاویشە ئەحتفاسی بە فێنکارەوەی خۆیە کرد. لە سەردەمی کۆندا نەکەر شارۆچکەی کفری، بەڵکو لە چەند شارۆچکە و شارەدەیەکی گەرمیان و پارێزگای دیالە و سڵاحەدینیشەوە لە بواری بیناسازیدا سوودیان لە بەرد و گەچی کفری دەبینی و هەزاران خێزانیش بژێوی ژیانیان لەسەر ئەو کارگە و شوێنانە دابین دەکرد کە بەرد و گەچی لێبەرهەم دەهات لە زنجیرە چیاکانی کفری. هەرێم جاف، کوردستان 24، شارۆچکەی کفری دەڤەری گەرمیان.